هۆرمۆنی شیر هۆرمۆنێکە لە ڕژێنی ژێر مێشکە ڕژێن دەردەدرێتن. لە مێشکەوە؟ بەڵێ لە بن مێشکەوە دەڕژێتە ناو خوێن بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆیە دەچێتە بابەتی کوێرە ڕژێنەکان واتە قەناتی نییە یەکسەر دەڕژێتە ناو خوێنەوە ڕاستە. هەر لەبەرئەوەش دەچێتە بابەتی کوێرە ڕژێنەکان. ئەو هۆرمۆنە بە شێوەیەکی گشتی لە هەردوو ڕەگەزی نێر و مێ هەیە و بەشێکی هەر وەکو هەموو پێکهاتەی هۆرمۆنەکانی تر لە بەشدا لە لەشدا گرنگە بەڵام بە ڕێژەیەکی دیاریکراو. هەر کاتێک ڕێژەی هۆرمۆنی شیر چ لە ئافرەتان چ لە پیاوان زیاتر بێت لە ڕێژەی پێویست ئەوا دەبێتە هۆی نەخۆشی و چەند نیشانەیەکی تایبەت کە ئێستا دێین باسی ئەکەین. بە شێوەیەکی گشتی ئەو هۆرمۆنی شیر لە ئافرەتان باوترە لە ئافرەتان زیاترە، چونکە هەر ئافرەت هەر بەخۆی هۆرمۆنی شیری هەیە و لە چەند قۆناغێکی ژیانیشیدا بە شێوەیەکی فسیۆلۆجی ئەو هۆرمۆنە زیاد دەبیت. زیاد دەبیتن ڕاستە بەڵێ بەکاردێنرێتن. بەکاردەهێنرێت، بەڵام لە پیاوان نا، لە پیاوان ڕێژەیەک ڕێژەکەی تا ڕاددەکی زۆر جێگیرە، لایەنە فسیۆلۆجیەکان مەسەلەن لەبەرئەوەی پێکهاتەی فسیۆلۆجی پیاو جیاوازە جێگیرترە. ئەوە بە شێوەیەکی گشتی هۆرمۆنی شیرە. باشە دکتۆر یانی ناتوانین بڵێین هەمان ڕێژەی توشبوون بە نەخۆشی دەبیتن لە لە ئافرەتان و لە پیاوانیش ڕێژەکە لەوانەیە جیاواز بیتن بە گوێرەی ئەوەی کە هەندێک کرداری فسیۆلۆجی هەیە کە بە سەر ئافرەتدا دێتن. بەڵێ بە تەئکید ئێستا کە باسی هۆکارەکانی ئەکەین بە شێوەیەکی گشتی لە ئافرەتان زیاترە ئافرەتان زیاتر تووشی ئەو کێشەیە بن و نەخۆشیەکانیشیان زیاترە بەڵام دەستنیشانکردنی لە هەردوو ڕەگەزەکە گرنگە چونکە لە لایەنی پیاوانیش زوو پێزانین و دەستنیشانکردنی زیادبوونی نەخۆشیەکە زۆر زۆر گرنگە چونکە ڕاستەوخۆ پەیوەندی بە هۆکار بە دەرونیەتی شخصەکە و بە ژیانی ڕۆژانەی و بە مەسلەی یعنی مەثلەن کە دوای دێینە سەر مەسلەی زاوزێ و جووت بوون و ئەو هۆکارانەوە هەیە کە ڕاستەوخۆ لە بۆ پیاوەکەم دکتۆر هۆرمۆنەکە زانیمان چیە ئێستا ئەو هۆڕمۆنە کە با بڵێین لە لەو ڕێژە دیاریکراوەی خۆی زیادی کرد دەمان ئێستا بزانین کە نیشانەکان چ دەبن ئەو نەخۆشی کە تووشی دەبیتن چ نەخۆشێکی باو دەبیتن چ نیشانەکی باو دەبی کە وا لە نەخۆشەکە دەکات بێزارکەر بیتن ینی بێزاریەکی پێوە دیار بیتن کە پێوی بناڵێنیتن. هەروەکو وتمان لە هەردوو ڕەگەز ڕوودەداتن ئەوجا گەر بێینە سەر ڕەگەزی مێ چونکە وەکو گۆتمان لەوان زیاترە لەوان چۆن دیار دەدات لە نیشانە هەرە باوەکانی تێکچوونی سوڕی مانگانەیە، سوڕی مانگانە ناڕێکە بی یان ئەوەتا هەر ناشوات یان ئەوەتا زوو زوو دەشوات کەواتە بە شێوەیەکی ناڕێک دێت، دووەمینیشیان بینینی شیر، شیر لە سینگەوە دەرەچی بەبێ ئەوەی ئافرەت لە کاتی دووگیانی و یان لە کاتی شیردان بی کە لە بە شێوەیەکی سروشتی نابی ئەوە هەبیت، بەڵام زۆر جار ئافرەت دێ دەرێ ئەمن شیر یەبینم زۆر جار بەبێ کچە. ئەوەی دووگیان بیتن بەبێ ئەوەی با بڵێین لە کاتی منداڵ بوونی دابیسن. منداڵ بەڵێ هەر تەنانەت شووشی نەکردووە یانی کچە کچە و ئەو نیشانەی هەیە شیرە بینیتن کەواتە لە دوو نیشانە باوەکانی تێکچوونی سووری مانگانە لەگەر شیر دیتن بەڵام و هۆکارێکی سەرەکیە بۆ نەزۆکی یعنی زۆر جار ئافرەت هیچ نیشانەی نییە بەڵام لە کاتی پاشەوەی کە کاتی هاوسەرگیری منداڵ دروست نابێت لەبەر ئەو هۆک یانی هیچ هۆکارێک لە پێشدا نەبووە تاوەکو شوو ئەکەن لە کاتی شوو کردن منداڵ بە ئاسانی دروست نابێ ئەمە لەو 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 لایەنەوە دەست نیشانەکرێ باشە. هەندێک نیشانەی نا تایبەتی هەیە بۆ نمونە هەست بە بێتاقەتی بە بێهێزی بە سەرئێشە بە زۆر جار لەوانەیە ئافرەت برین هۆکارێک بی بۆ دابەزینی قژ برین پرچوەرین و زیادبوونی کەمێک موو لە لە پێستی ئافرەتدا بەڵێ و هۆکارێکیشە پێویستە ئەومان لەبیر نەچی لە بۆ ئێسکە نەرمە هەشاشە یعنی هەشاشەش دروستەکە ئەگەر بێت و بە شێوەیەکی بەردەوام دوور و درێژ بڕوات و چارەسەر بمێنێتەوە نەکرێت. بەڵێ ئەوانە نیشانە باوەکانیتی بەڵام لایەنی برین سێکسی لە ئافرەتیش تەنانەت کەم دەبیتەوە یانی ئارەزووی سێکسی و زۆر جار لایەنە دەروونیەکانیشی لەگەرە یانی مەسەلەن شلەژانی دەروونی لەگەر زیادبوونی هۆرمۆنی شیرە بێ ئەوە ئەوە لە ئافرەت ئەگەر بینە سەر نیشانەکانی لەسەر پیاو دکتۆر بۆ منە لەسەر پیاوان ئایا دوو نیشانەی سەرەکیمان باس کرد لە ئافرەتان کە تێکچوونی سوڕی مانگانە و لەگەڵ دیتنی شیرە ئایا لە پیاوان شیری هەیە ئەو شیرە یەک لە نیشانەکان دەبیتن کە شیرەکە بینیتن دەبێتە هۆی زیادبوونی بزانین کە هۆکارە لە بۆ هۆرمۆنەکە زیاد بووە هۆرمۆنی شیر لە پیاوەکە. لە پیاوان بە شێوەکی گشتی نیشانە سەرەکیەکە لاوازبوونی سێکسیە. لایەنی سێکسی بە تەواوی کەمە بێ تەنانەت نەک چونکە لایەنی سێکسی کە کەمە بێ دوو بە دوو نیشانە دیارەکەی هەندێک جار ئارەزوو هەیە بەڵام هەستان نییە هەندێک جار ئێمەتەن هەر ئارەزووەکە نییە.